سروشی یکیتی توپی عراق آشکرای دکات بۆ هێنانی راهنەری بیانی بۆ هەڵبژاردنی عراق چاوەڕێی بڕیاری ئەنجومەنی وەزیران دەکەن. راشی دەگەیەنێت چەندین وڵات ئامادەیان دەربڕیوە بێنە سەرخاکی عراق بۆ ئەنجامدانی یاری دۆستانە. لە لێدوانی تایبەتدا بۆ کێنێن عەبدولخالق مەسعود سروشی یەکێتی توپی عراق رایگەیاندووە هێشتا پرسی راهنەری هەمیشەیی هەڵبژاردنی عراق کۆتایی نەهاتووە، هەوڵەکانیان بەردەوامە بۆ ئەوەی کەسێکی بیانی بکەنە راهنەری تیپی یەکەم. عەبدولخالق مەسعود وتیشی چاوەڕێی بڕیاری ئەنجومەنی وەزیرانی عراق دەکەین بۆ خەرجکردنی بڕەپارەی پێویست بۆ هێنانی راهنەرێکی بیانی. ئەگەر ئەو پارێش دابین نەکەن ئەوە باسم قاسم بە فەرمی دەکەین راهنەری هەڵبژاردنی عراق سەبارەت بە یاری دۆستانەکانیان بەرامبەر هەڵبژاردنی ئوردون سەرۆکە کوردەکەی یەکێتی توپی عراق ئاشکرای کرد. ئەوان داوایان لە هەڵبژاردنی ئوردون کردووە یاریەکی دۆستانە ئەنجام بدەن و دواتریش بە داواکەیان ڕازی بوون و یاریەکەش لە شاری بەسرە ئەنجام دەدرێت. ئەگەر ڕۆژی سێشەممەی داهاتوو مەجلیس وزەرا بڕیاری داکەوە پارە تەرخان بکاتن بۆ هێنانی ڕاهێنەر، ئێمە یەکسەر ڕاهێنەر دەستنیشان دەکەین و دەهێنین بۆ شاری هەولێر و بۆندی لەگەر تەوقیع دەکەین. ئەگەر هاتوو پارەکەی تەرخان نەکردەوە دەچین ڕاهێنەرێکی بۆ ماوەیەکی کاتی ڕاهێنەرێکی خۆمان کەوە عراقی بێتن دەستنیشانی دەکەن بۆ ئەو چەند یاریانە. ئەمن پێش ماوەیەک سێ چامانگ لەوەی پێش بووکەوە ئیتفاقمان کرد یاریەکی دۆستانە لەگەڵ ئوردن بکەین لە ئوردن، بەڵام پاشەوەی کەوە ئەبڵقیا وەرزشی لەسەر عراق هەستا لەگەڵ بەڕێز ئەمیر عەلی نوحسین دانیشتووە پێم ڕاگەیاند ئێمە پێمان خۆشە کەوە یاریەکە لە بەسڵا بکرێت. لەویش خۆشبەختانە موافقەی کردو کەوە یەکی ئەو مانگە یەکی مانگی دابێتن یاریەکە لە بەسڵا دەکرێتن، یەکەم یاری دۆستانی نێودەوڵەتی دەبێتن کەوە لە شاری بەسڵا ئەنجام دەدرێتن. ئەوانیش پاشان کەوە هەڵبژاردەی تریش دەین چەند هەڵبژاردەیەک ئامادەی خۆیان دەربڕیوە، ئیمارات، بەحرێن، ئیران، کۆریای جنوبی، جەزائیر، لوبنان، سووریا، فەڵەستین، سەڵتەنی عومان، ئەوانە هەموو ڕەزامەندیان دایە و بە شێوەیەکی ڕەسمی کەوە یاریەکان ئەنجام بدەن یاری دۆستانە لە عێراق چ لە هەولێر بێ چ لە کەربەلا چ لە بەسڕە.